سلاو بینەران ئێمە ڕێمە لوقمە پاشاتان بۆ دروستەکەین. پێویستیەکان: یەک کەوچک کەریە، یەک کیسە ڤانیلا، تۆزێ جۆس، نیو کوب نیشاستا، نیو کوب ئارد، یەک کوب شەکر یا 150 گرام شەکر، قشتە، دو کەوچک کاکاو، یەک کیسە کرێم شانتی، لەگەڵ یەک لتر شیر. ئەتوانن پسکیت بەکاربێنن، ئەم پسکیتە سپیە یا جۆزن هێند. ئەمڕۆ ئێمە هەردووکیتان پێشانە دەین، بە سپەکەی خۆتانە جۆزن هێند یا پسکیتی هاڕاو بەکارەهێنن. یەکەم جا شیرەکەمان ئەکەینە ناو مەنجەڵێک لەگەڵ شەکرەکەمان. ڤانیلەکە، ئارد، نیشاستە، بینن جوان حەلیەکەین جا لەسەر ئاگر ئەیکوێنین تا تونە بێتەوە. ئەگەر حەستان لێبێ قاوایی دەرچێت، توانن پێشەوەی بکەوێتە قوڵ. تۆزێک کاکاوی تێکەن وەکو ئێمە. ئەگەر کاسەرەکەتان کوڵە، کەریەکەی بەم شێوەیە تێ بکەن. دوای ئەوەی ئاگرەکەتان کوژاندەوە، ئێستا کاستەرەکەمان بەم شێوەیە لەلایەدا ئەنەین. بەم شێوەیە دانین لەسەر هەمووی. اینجا ساردەوە بوو کرێم شانتیەکە ئەکەینە سەری، ئەوەشتان پێشانە دێین دوای ئەوەی ساردەوە بوو. ئێستا کرێم شانتیەکە ئەکەینە سەری دوای ئەوەی ساردەوە بوو. بەم شێوەیە ئەیبڕین. وەکو ئەبینن لقم پاشاکەمان وا دەرچوو. هیوادارم بدڵتان بێ، ئەگە بدڵتان بوو
لايك فيديو كمان كان سي فيديو كاني تريش مان كان لرمضان محاولة كان فيديو زور بوتان دا بگرين تا فيديو كتير خواه حافيز و دست خوش با كومنت جوانا كانتان.